بەڵێ منم کاتی تۆش باش پانێڵەکە لەبارەی یەک ڕێزی لایەنە کوردستانەکانەوێ لە بەغدا ئەوانانوێ زیاتر ئەو پرسە تەرەحکەن و پرسە گەنگەشە بکەن کە بۆچی لایەنە کوردستانەکان ناتوانن لە بەغدا یەک ڕیز بن بۆ چێت کە کرێ کێشەکانی هەولێر ببرێتەوە بەغدا ئەمەو چەند پرسێکی کە من حەزەکەم لەگەڵ کاک تۆر بەشیرە کە جێگیری دۆمی سەرۆکی پەرلەمانی عێراق لەگەڵ ئەوە گفتوگۆی لەسەر بکەم کاک تۆر سەرتا سوپاس دەبێ بۆ پرسیارە دەست پێ بکەم ئێوەکو لایەنە کوردستانەکان لەماوە ڕابردوە کۆمەڵە کێشەتان هەبوو پێتاوانی کاتیەوە هات بێتر ئەو کێشانە تێپەڕێنن لاپەڕێکی تازە بکەنەوە ئومێدمان وایە ئومێدوایە ئێمە دەبێت بەهێزێکی گەورەوە زیاترەوە لە بەغدا بین لەبەرەو کێشەکانی ئێمە لەگەڵ بەغدا زیاترە و من واتە سەور دەکەم لەو خولەدا کێشەکانمان زیاتر بووە و گەورەترەوە پێویست بە یەک ڕێزێکی تەواو هەیە ئێمە وەکو جێگری سەرۆکی پەرلەمانی عێراق ئامانجمان ئەوەیەوە کارشمان لەسەر ئەوە کردووە و بەردەوامیش دەبین لەسەر ئەوە کە یەک ڕیزی فراکسیۆنە کوردستانیەکان بپارێزین و کاری لەسەر بکەین و ئەو لیژنەی کە پێکمان هێناوە لیژنەی هەماهەنگی فراکسیۆنە کوردستانیەکان بەردەوام دەبین لە کۆبوونەوەکان و ئومێد دەکەین ئەم لیژنەی بێتە هەوێنێک بۆ زیاتر لێک نزیکبوونەوە بۆی بتوانین بە هێزێکی گەورەوە داوای مافەکانی خۆمان لە بەغدا بکەین بەڵێ ئێستا پرسی گەرمی نێو پەرلەمانی عێراق پرسی بودجەیە کورد ناڕازیە لە بودجەکە سوودنەکان بە تایبەتی خەڵکی مووسڵ ناڕازین خەڵکی بەسرە ناڕازین ئەم بودجێ بەم شێوەیە دەنگدانی لەسەرەکرێ یاخود ئەگەڕێتەوە بۆ حکوومەت دڵنیام دەنگدانی لەسەر ناکرێ ئێمە پێش فراکسیۆنەکانی دیکە فراکسیۆنە کوردستانیەکان دەتوانم بڵێم کۆچین هەمومان یەکدەنگی لەسەر ئەوە کە دەبێت ئەم پرۆژە یاسای بودجە بگەڕێتەوە حکوومەت لەبەر چەند هۆیەک لەبەر ئەوە ئەم زۆر نادات پەروەری تایە بەرامبەر بە کورد و بەرامبەر بە هەرێمی کوردستان ئەم لە ڕێژەکەی کەم کردوێتەوە هەم ناوی هەرێمی کوردستانی نەهێناوە هەم پارێزگای هەڵەبجەی وەکو پارێزگا نەناساندووە هەم بودجەی پێشمەرگەی دەستنیشان نەکردووەوە ڕێژەکەی دیار نەکردووە زۆر چی تریش و ئەمانە و خۆشبەختانە ئەمەش ئەوەیە هیچ کوتلەیەکی دیکە لە کوتلەکانی سنە و شیعا باوەڕ ناکەم ڕازی بێ بە تێپەڕاندنی بوجە بەو حاڵە و شێوازە بەڵام ئەمە دەبێت پاش تەشکیلکردنی لیژنە هەمیشەیەکانی پەرلەمان بێ چونکە بودجە دەبێت ئاراستەی لیژنە هەمیشەیەکان بکرێ لیژنە هەمیشەیەکان پاش ئەوەی کەەوە خوێندنەوەی یەکەم لە پەرلەمان دەکرێت بۆ سەر بودجە راپۆرتی خۆیان ئامادە دەکەن و لە راپۆرتەکان دڵنیام هەموو لیژنەکان یان زیاتر لە لیژنەکان پێشنیازی ئەوە دەکەن کە ئەم پرۆژه یاسای بگەڕێتەوە بۆ حکوومەت دو ڕۆژی دیکە دەنگدان لەسەر وەزیرەکانی دیکەی کابینەکەی عەبدولمەهدی ئەکرێ ئەو وەزیرانەی کورد وەریەگرن تا ئێستا یەکلا بوونەتەوە چین ئەوترێ ئەو پشکە لە وەزارتێکەوە بۆ بە دوو وەزاری واتە کوێی گشتی کورد چوار وەزارەت پارتی چ وەزارتێک وەرەگرێ وەزارتی دیکە چییەکە بە حساب لایەنێکی کوردی دیکە وەرەگرێ و کێ وەریەگرێ تا ئێستا ئەوەی ڕێککەوتنی سەکراوە کورد سێ وەزارەتی بەرکەوتووە زانتن ئاگادارن دوو وەزارەت ئەعلان کراوە ڕاگەیەنراوە کە وەزارەتی دارایی و وەزارەتی نیشتە جێبوون ئەوەدانکردنەوەیە یەک وەزارەت لە پشتی کوردماوەش وەزارەتی کۆچ و کۆچبەران ئەویش ڕانەگەیەنراوە جارێ لەبەر ئەوەی ئێستا یەکلان نەبووتەوە لەبەرەوەی هەردوو لە لایەنەکان پارتی وێچێتی داوای ئەم وەزارەتە دەکەن لە نێو خۆیاندا یەکلان نەبوونەتەوە قسە و باسێکی شەیە بەڵام فەرمی نییە دەڵێن لەوانەیە وەزارەتێکی دیکەش بۆ کورد زیاد بکرێ یان هەر وەزارەتێک بکرێتە دوو وەزارەت بۆ ئەوەی زیاتر بەشی کورد بدرێت باشە بەجیا لەمە کۆمەڵی پۆستی دیکەی زۆر گرین کرد مەسەن سەفیرەکانە وەکیل وەزیرەکانە ئێوە گفتوگۆ لەبارەی ئەمانە شەکەن لە بەغدا من پێم وایە وەفتی کوردی کە هاتوون بۆ بەغدا و هەروەها لایەنە کوردستانیەکان هەموویان کۆکن لەسەر ئەوە کە ئەم جارە پێویستە هیچ پۆستێکی کورد لە بەغدا نەمێنێ ئەدەبێ هەر هەموو پڕ بکرێتەوە ئیتر لە باڵوێزەکانە لە سوپایە لە وەزارەتەکانە وەکیل وەزیرە مدیر عامە هەرچی شتێک بێ پێویستە بە زووترین کار پڕ بکرێت چکەمە دیتم لە خولەکانی ڕابردوو هەر پۆستێک ئەگەر پڕنەکەیەوە لایەکی دیکە پڕی دەکاتەوە دژی تۆ بەکاری دەهێنێت وە بزانی و پۆستانی کە ماونەتەوە چین کورچ پۆستێکی کە وەرەگرێ بێزگە لە وەزیرەکان زۆرن پۆستەکان زۆرم بەشی بەشی هەمووانەکە چەندین پۆستی وەچین وەزیر هەیە چەندین پۆستی مدیر عام هەیە چەندین پۆستی ئەمین عام هەیە چەندین پۆستی باڵوێز و سەفیر ئەوانەیە پۆستەکان زۆرم بەڕاست ئەگەر ئێمە لایەنە کوردستانیەکان لە نێو خۆمان دەڕێکەوین پۆست زۆر و بەشی هەمووان دەکاتە بەناولاد نییە بە دیاریکرێت پۆستێکن لەو بۆنەوەشی وەزیرەکان لە باڵیۆزەکان کام و کامای پشی جارێ دیار دێت تاسا و دەمێت تەسەر ئتیفاقات بەڵام دڵنیام کە پۆستێکی زۆرە دوا پرسیارم لەسەر کەرکووگەکەم ئێوە پێشتر باستان لەوە کرد کە پەرلەمانی کوردستان گفتوگۆ لەسەر کەرکووگەکات ئەم گفتوگۆیە پەرلەمانی عێراق ئەم گفتوگۆیە کێیەکات و ئێوە
بۆ ئەم مەسلێ ڕێککەوتون لەگەڵ لایەنەکانی دیکە. پێش ماوەیەک پرۆژە بڕیارێک پێشکەش بە ئەنجومەنی نوێنەرانی عێراق کرا بۆ لابردنی ئەو خاڵە گومرجانەی کە لە نێوان پارێزگاکان دانراوە، بەڵام لەبەر مەشغوڵبوون بە شتی دیکە و بە مەسلەی حکوومەت ئەوانە ئەم پرۆژە بڕیارە ماوە و من چاوەڕوان دەکەم کە لە دانیشتنی داهاتوویان لە دانیشتنەکانی داهاتوو ئەم پرۆژە بڕیارە بکەوێتە وارد جێبەجێکردنەوە بڕیاری لەسەر بدرێت کە خاڵەکان نەمێنن. ئەمە بەشێکە لە چارەسەرکردنی کێشەی کەرکووک. بەڕاستی کێشەی کەرکووک کێشەیەکی مرۆیی زۆر گەورەی بە دواخۆیدا هێناوە، وەکو تەماشا دەکەین کە ئێستا چەندین نزیکی 150,000 2,000 کەسی ئاوارە کردووە و بە سەدان خێزان ئاوارە کراوە و چەندین کەس دەستگیر کراوە لەوێ هاتووە و چەندین کێشەی زەویزاریشی لە دوادەرچووە. بۆیە پێویست دەکە ئەمە لە چوارچێوەیەکی یاسایی و دەستووریدا بە زووترین کار چارەسەر بکرێت. دەست خۆشکارکتۆر. بەڵێ هێمنەوەی جوێ لێ بۆ ما دەقیوتەکانی جێگیری دوۆمی سەرۆکی پەرلەمانی عێراق بوو. ئەو باسی لە چەند پرسێکی لەوانە بودجە، پرسی کەرکووک، پرسی پۆستەکانی کورد، باسی لە کۆمەڵێکی زۆر بابەت کرد. لێرە جیالەمانە ژمارێکی زۆر پەرلەمانتاری عێراق، ژمارێکی زۆر لە نوێنەرانی لایەنە سیاسەکان ئامادە بوون. من قسەم لەگەڵ چەند پەرلەمانتارێکی دیکەی عێراق لە یەکێتی لە گۆڕان لە فراکسیۆنی پارتی، ئەوان هەموو پێیان وابوو کە بودجەی عێراق مشەویستە پەسەند ناکرێ، بەڵکو بودجە دەگەڕێتەوە بۆ پەرلەمان. پێم نێرمان بڵێسەر شاوێ سوپاس کە بەشێوکی ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان بوویت.